بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لە خزمەت دوانزەی ڕەبیع الئەوەلە و ڕۆژی لە دایکبوونی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم دەستپێکی ئەم دەرسە گشتیەمان بە دە سەڵەوە لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم دەست پێ ئەکەین و ئەڵێین اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. داوامان لە زاتی پاکی پەروەردگار لەم ڕۆژە مبارەکە جوانترین و پیرۆزترین و گەورەترین سەڵات و سەلامی خۆی بۆ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ببارێنێ. بەڕێزانم ئێمە لە خزمەت کتێبی نایابی الداء والدواء زانای پایەبەرز ئیمام ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ژیان بەسەر ئەبەین. ئەم کتێبە نازدارە زۆر دەرگای خەیری لە ئێمە کردە و گوناهی لە پێش چاومان ناشرین کرد و جۆرەکانی گوناهی بۆ باس کردین تا گەیشتە ئەوەی ئیمام ابن القیم لەسەر وردە وردەی گوناهەکان بوەستێت و باسی شەریک بۆ خوا قەراردانی بۆ کردین کە ئێمە هەموو جارێک ئەڵێن گوناه ئەو بەڵا و موسیبەتانە ئەهێنێ بەسەر ئینسانە، دڵی ڕەش ئەکا، ژیانی تاڵەکە، ئاسایشی ڕۆحی تێک ئەدا. یەینە سەرەوەی ئەم گوناهانە چین و باسی یەکەمین جۆر و خەتەرترین و قورسترین جۆری گوناهی بۆ کردین کە شەریک بۆ خوا قەراردانە. ئەمڕۆ ئەچینە سەر ئەوەی کە ئیمام ابن القیم ئەفەرمێ شیرک دوو جۆرە، جۆرێکیان خوای گەورە لێی ئەبورێ، جۆرێکیان لێی نابورێ. ئەفەرمێ وهذا الشرك ينقسم إلى مغفور وغير مغفور. لە شیرکەکانە ئەیکەینە دوو قسم، قسمێکیان خوا لە کەسەکە ئەبورێ، قسمێکیشیان خوای گەورە لێی نابورێ. ئەبێتە ئەکبەر و ئەسغەر. شیرکێکیان زۆر گەورەترینە لە ناو گەورەکانە، دانیشیان بچووکە زۆر بچووک. نەوعی یەکەم کە ئەڵێن ئەکبەرە، کەبیریشی هەیە و ئەکبەریشی هەیە، گەورەی هەیە و گەورەتری هەیە. لە جۆری شیرکی کەبیر و ئەکبەر هیچ جۆرێکیان مەغفور لەهو نییە لای خوا جل جلاله. بۆی ئەفەرمێ وليس شيء منهم مغفور فمنه بەشێک لەوە الشرك بالله في المحبة والتعظيم. ئینسان لە خۆشەویستیە کەسێکی تری بە ئەندازی خوا خۆش بێ، لە تەعظیم و بە گەورەزانینە کەسێکی تری بە ئەندازی خوا تەعظیم کە، ئەوە ئەو شرکەیە کە خوای گەورە لێ نابورێ. وهو الشرك الذي قال سبحانه فيه ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله. هەندێک خەڵک ند بۆ خوا دائەنێن، هاوتا دائەنێن، ئەو هاوتایانەی بە ئەندازی خوا خۆشەوێ. والذین آمنوا أشد حبا لله. بەڵام ئیمانداران کۆی حب و خۆشەویستیان یان بەهێزترین حب و خۆشەویستیان بۆ خوایە جل جلاله. یا خواگیان لە ئەصحابی شرک کاتێک کە هەموو ئەوانەی خۆریان پەرستووە لەگەڵ خۆرە ئەچن ناو ئاگر. شخصێکیان پەرستووە لەگەڵ شخصەکە ئەچنە ئاگر. گۆڕێکیان پەرستووە لەگەڵ گۆڕەکە ئەچنە ئاگر. حیزبێکیان پەرستووە لەگەڵ حیزبەکەیان ئەچنە ئاگر و سەرکردە حیزبەکەیان. والحاڵ هەر جۆرێک لە جۆرەکان خواکان لەگەڵ ئەم کەسانی کە پەرستنیان بۆ کردن هەمویان پێکەوە ئەچنە ناو ئاگر و هەمویان کۆ ئەبنەوە دوایی مناقەشە ئەکەن لە ناو ئاگرا یەکێ لە قسەکانیان تالله إن كنا لفي ضلال مبين إذ نسويكم برب العالمين قەسەم بەخوا ئێمە لە ناو گومڕایەکی زۆر گەورا بووین کاتێ ئێوەمان هاوتای خوا ئەکرد. تەوان هاوتاکردنی خوا جل جلاله لە چی هاوتایان ئەکرد لە مەحەبەتە لەو جۆرانە ئەگەر نا کێ هەیە لەم سەرزەویە جورئەتی ئەوە بکە بڵێ وەڵا شتێک ئەکەمە هاوتای خوا لە دروستکردنە ناتوانێت چکە زانێ هیچ شتێکی دەسەڵات نییە ئەو کەسێک کە مشکێک ئەپەرستێ ئایا ئەم مشکە ئەکاتە هاوتای خوا جل جلاله لەوەی کە ڕزق و ڕۆزی و هەرچی شتە بەدەستی ئەم مشکە بێ یان هەرچی خەلق و ئیجاد هەیە بەدەست ئەم مشکە بێ قەت شتی وا ناکە بەڵکو پێی وایە ئەم شتە پیرۆزە تەعزیمی ئەکا خۆشی ئەوێ لەو بوارانە تێ ئەکەوێ بۆیە ئەفەرمێ ئیمام ئەفەرمێ معلومە کاتێک کە ئەوان ئەیانوت إذ نسويكم برب العالمين تەسویەی ئەویان نەکردن وەکو خوا بیان پەرستن نەخێر لە باسی خەلق و ڕزق و مردن و ژیان و موڵک و قودرەت و ئەمانە کەس ناتوانێت کەس هاوتای خوا بکە ئەی لە چیە هاوتایان ئەکرد لە حبە خۆشیان ئەویست لە تەئەلوها عەبدایەتیان ئەکرد والخضوع لهم والتذلل سەریان بۆ نەوی ئەکرد دڵیان بۆ نەوی ئەکرد ئەوەش گەورەترین جۆری زوڵم و جەهلە کە ئینسان بەرامبەر بە خۆی ئەیکات چۆن گڵ هاوتای خوا ئەکرێ جل جلالە. جاری وا هەیە مرۆڤێک یان ئاژەڵێک یان بەردێک کە هەموو ئەچێتەوە ناو گڵ یان دارێک کە ئەویش هەر ئەبێتەوە گڵ سێرەکەی ئینسان ئەوەندە بچووک ئەبێتەوە ئاستی ئینسانیەتی ئەوەنە زەلیل و حەقیر ئەبێ وای لێت کە ئەمانە هاوتاکە بەخوا جل جلاله. دەی عەبد چۆن ئەتوانێ عەبدێک بێنێ لەگەڵ مالیکی ڕقابە لەگەڵ خوایەکی عەزیمە کە خاوەنی هەموو عەبدەکانە ناتوانێ هاوتایان بکە فەقیر کە هەر لە زاتی خۆیان فەقیر و زەعیف و عاجز و داماو بێ چۆن ئەتوانێ ئینسان هاوتایکە لەگەڵ شتێکە کە زاتی ئەو بە هیچ شێوازی عەدەمی تیا نییە خۆی بۆ خۆی دەوڵەمەندە حاجەی بە هیچ نییە هەموو شتێک پێویستی بەوە ئەو پێویستی بە هیچ نییە قودرەتی ئەو موڵکی ئەو وجودی ئەو ئیحسانی ئەو عیلمی ئەو ڕەحمەتی ئەو کەماڵی موتڵەقی ئەو کە هەمویان ئەمە لە ذاتی خوا لە تەواوی صفاتی ذاتی خوان جل جلاله ئەم دوانە مقارن ناکرێ لەگەڵ یەکترە کەوابوو ئەمانە ئەهاتن لە مەسلەی تەئەلوه و تعظیم و حب و ئەلەم بابەتانە ئەوانیان هاوتا بە خوا جل جلاله ئەکرد. زۆر ئاسانیشە ئینسان حبی خۆی بپێوێ بزانێ ئایا چۆنە. زۆر کات بە هەندێک دۆست هەن کە لەگەڵ حەزابی ئەلمانیا دڵیان تێر بۆ تێر فەرقی نییە گەر حتا لەگەڵ ئینسان لەگەڵ ماوەسایەکی ئاینە لەگەڵ شێخێکە لەگەڵ حزبێکی ئیسلامیە فەرق ناکە ئەگەر لەگەڵ مرۆڤێکە وەهات لێ هات جوێن درا بە خودا غیرەتی تۆ نەجوڵا بەڵام سەیرەکەی جوێن ئەدرێ بە سەرۆکی حیزبێ بە کەسێک سەیرەکەی غیرەتی تۆ ئەو ئەجوڵێ ئەو تەعسوبێکی کوێرانەیە جەهالەتە لەوە چێ جاری وابێ ئینسان بڵێ وەڵام من بۆیە ئاوا ئەکەم بۆ ئەم مامۆستا ئاینیە لەبەر خاتی خوا بەڵام نە کەی غیرەتی تۆ بەرامبەر بە دین زۆرتر جوڵا ئینجا تۆ عەقیدەکەت تەواوە فیکرەکەت دامەزراوە نەک بەرامبەر بە مرۆڤەکان ئینسان زۆر تەبیعی ئەتوێتەوە لە مرۆڤە هەمومان ئەم سیفەتەمان تایە هەمومان پێمان وایە کۆمەڵێک کەس کەماڵیان هەیە لەناو کەماڵی ئەم کەسانە ئێمە ئەتوێنەوە هەمومان کاتێک کە ئەبینی کەسێک لە خواناسی ئاستێکی زۆر بەرزی هەیە هەمومان ئەتوێنەوە لە ئاستی خوا پەرستیەکەی ئەم کەسە بەڵام ئەبێ ئێمە بزانین ئایا خواناسی و دینداری و تاعەتی ئێمە وای کردووە خوا بەلامانەوە عەزیمترە یا غەیری خوا. من زۆر کات دەبینم دۆستێک بڕواکە سەد ڕەخنە لە دین بگرە خۆشی بە موسڵمان ئەزانێ لە ئەهلی مزگەوت هیچ دەموچاویشی گرژ ناکە بە حاڵ باسی سەرکردەی حیزبەکەی کە یا باسی حیزبەکەی کە دنیای لێتەوە جواب ناتەوە ئیسراحەت ناکە بەڵام بۆ دینەکە ڵێ جیهاد بە قەلبە قەیناکە جواب ناداتەوە بۆیە ئینسانی ئیماندار ئەبێ زۆر هوشیار بێ لە مەسەلەی مەحەبەتە واللهی ئینسان کاتێک کە کوڕێکی خۆی زۆر خۆشەوێ. وەسیفاتی کەماڵ لەم کوڕەیە ئەبینێ هەمیشە ئیتر ئەم کەسە یەت صفاتی ئەم کەسە باسەکە پێی وایە چاوی لە هەموو کەس جوانترە قژی لە هەموو کەس هەموو کەس بە مناڵی خۆی ئەو هەیە بۆ چونکە کەماڵی حبی بۆی هەیە هەمیشە باسی ئەکا ذکری ئەکا ناوی ئەهێنێ دەبەخوا ئەو کەسەی کە لەگەڵ خواناسی ئەتوێتەوە ئەو بە باشی ئەناسێت و خۆشی ئەوێ و تەئەلوهی ئەو بە گەورە ئەزانێ لە هەر مەجلیسێکا باسی جوانی بکرێ ئەو بەس جوانی خوا ئەبینێ لە هەر مەجلیسێکا باسی کەڕەم کرێ ئەو بەس کەڕەمی خوا ئەبینێ گەورەی خوا ئەبینێ هەر یەکێک لە ئێمە ئێستا باسی کەسێک بکەین بڵێن کاکە ڕۆژانە مزگەوتێک ئەکاتەوە لەبەر خاتی خوای گەورە هەموو ڕۆژە مزگەوت سەرمان لە کەڕەمی ئەم کەسە سوڕەمێن یان بڵێن کەسێک ڕۆژانە ملیۆنێ دۆلار دابەشەکە بەسەر فەقیر و هەژارە سەرمان سوڕمێنێ چۆن ئەتوانێت جۆرئەت ئەکە ئەم پارەی کە هەیەی ئەوە بیبەخشێ دەبیر کەرەوە لە خوای عالەمیان جل جلاله وعظم شأنه. یعنی سیر کە بزانە چەند گەورەیە کاتێک کە ئەم سەرزەوی هەر هەموو کردوتە چی؟ کردوتە علامەتی سەخاوەتی خۆی. تەسەور کە لە هەنار چەند جۆر بە تۆ ئەدا لە پرتەقاڵ چەند جۆر هەر لەم زەویە بە تۆ ئەدا بۆنەکان چەند جۆر ڕەنگەکان چەند جۆر تامەکان چەند جۆر ئەمە کەماڵی کەڕەمی خوا و سەخاوەتی خوای لەسەر زەویە کە ئا ئەوە زەوی ڕاخستووە بەس بۆ بینینی چاوی تۆ و بۆ ئارەزوومەندی چاوی تۆ ئەزانی چەند جۆر جۆر گوڵ و ڕۆکی سیر سیری دروست کرد کە تۆ سەرنجیان لێ بدەیت و بۆی چاوت ئۆقرە بگرێ. ئەزانی چەند جەماڵی لەسەر زەویا دروست کرد تەسەور کە جوانترین خۆشترین دەنگ دەنگێکی سروشتیە کە تۆ ئەچی لە پەناوی ئاوێکە لە هاژەی ئاوێکە لە هاژەی هەوایەکە لە خوێندنی بولبولێکە هەستی پێ ئەکەیت و دڵت ئارامەکاتەوە کە هەموو ئینسانیان عەوداڵە ئێستا بە دوای ئەمەیە. دەبیر کەرەوە ئەگەر کەسێ حەبیبی خوا بێ جل جلاله تەواو ئەوی خۆش بێ بەخوا کە خەڵک باسی سەخاوەتەکە سەری سوڕەبێنەوە باس سەخاوەتی کێ ئەکەن من سەخاوەتی ئەوە بینم باسی هێز و تواناکەن باسی هێز و توانای کێ ئەکەن من هێز و توانای ئەو ئەبینم خوا جل جلاله باسی جەماڵ و جوانی کەنەوە باسی کێ ئەکەن من جەماڵ و جوانی ئەو ئەبینم جل جلاله. بۆیە ئینسان قەت ناتوانێت مقاڕنە لە نێوان ئەم دوانا بکە کاتێکیش ئەهلی جەهەنەم بەو خودا مرۆڤانە ئەڵێن کە لە ناویان لەگەڵیانە لە ناو جەهەنەمان ئەڵێن إذ نسويكم برب العالمين کە ئێوەمان هاوتای خوا ئەکرد مەبەستیانەوە نییە لە خەلق و ئیجاد و جەماڵ و نانا لە مەسەلەی مەحەبەت و خۆشەویستیە ئەهاتن خوایان هاوتا ئەکرد لەگەڵ چیە لەگەڵ بتێکە دارێکە مرۆڤێکە حیزبێکە هەر شتێکە. دەی تخوا چ زوڵمێک هەیە لەمە زوڵمتر بێ چ حکمێک هەیە لەمە زیاتر حکم بدرێ بەسەریا کە ئینسان شتێک کە هاوتای نەبێ لە خەلقە بچی بیخەیتە پەنای خوا جل جلاله. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون. سوپاس بۆ ئەو خوای ئاسمانەکان و زەوی دروست کردووە ڕووناکیەکان ڕووناکی و تاریکیەکانی دروست کردووە لەسەر زەویە دیقەت بدەن واللهی ئەگەر تاریکی نەبێ ئەمە ژیانمان ناڕوە ڕووناکیش نەبێ ژیانمان ناڕوە خوای گەورە هەردووکی بۆ تەنزیم کردوون لەسەر زەویە شەو و ڕۆژی بۆ داناوین دەی لەگەڵ ئەمەشە هەموو کافرێکیش ئەمە ئەبینێ بەڵام ثم الذين كفروا بربهم يعدلون لادان لە خوا جل جلاله ئەکەن خۆی عدل لە زمانی عەرەبیە بە لابار ئەوترێ لابار واتە تایەکی بار یەک تای پێ ئەوترێ چی پێوتێ عدل بە هەردووکیان پێوتێ عدلین کاتێک کە وڵاخێک گەیەنی دوو باری لەسەر ئەم دی و ئەو دی و ئەو پێوتێ چی پێوترێ عەدالەت پێوتێ عدل ئەمە ئەبێ ئەندازەی ئەوی تری پێوە بێ. بۆی ڕێک بوەستێ بۆی لار نەبێ بارەکەی سەنگ نەبێ. دەی کافران ئەمانەشیان ئەبینی شەو و ڕۆژ و دەسەڵاتی خۆیان بەو عەزەمەتە ئەبینی بەڵام لەگەڵ ئەوە لە پەنای ئەوە شەریکیان بۆ خوای گەورە قەرار ئەدا. دەی موشریک لە خەلقی ئاسمان و زەوی لە ظلمات و نور باشە هاتووە ئا ئەمانە ئەخاتە پەنای کەسێکەوە کە لا يملك لنفسه ولا لغيره مثقال ذرة في السماوات ولا في الأرض. نەبۆ خۆی نەبۆ غەیری خۆی هیچ شتێکی دەسەڵات نییە کەچیەت هەموو ئەم شتانە ئەخاتە بەردەستی. فيا لك من عدل تضمن أكبر الظلم وأقبحه. ئەی هاوار لەم عەدالەتە کە ئینسان زوڵمێکی زۆر گەورە گەورەترین زوڵم و خراپترین و ناشرینترین زوڵم بکە بەرامبەر بە خوا جل جلاله. یعنی ئێمە سبحان الله کاتێک کە لە مەسلەی شیرکە ئەوەستین ئینسان یعنی دڵی غەمێکی سیر داگیرەکە یعنی داگیری ئەکات لە چییە لەوەی کە تۆ مرۆڤانێک طبیعی ئەبینی شتانێک لە مەخلوقاتی خوا جل جلاله ئەکەنە هاوتای خوا. ئەوەن ئێمە ئەبێ زۆر سوپاسی رب العالمین کەین کە منەتی کردوە بەسەرمانا بە ئیمانەوە ژیاوین و سەرمان هێناوەتە دەرەوە و هەر بە ئیمانیشەوە گەورەی کردوون لەناو کۆمەڵگەیەکی ئیماندارە. یعنی تۆ تەسەوەر کە ئەبینی کەسێک لە ئاستێکی زۆر بەرزە، شەهاداتی زۆر بەرز، پێش ئەوەی بچێتە ناو زانکۆوە ئیلا ئەبێ نێوچەوانی پیسایی مانگای لێ بدا ئینجا چێتە ناو. بزانە عەقڵیەتی ئینسانیەت لە کوێ بە شەهادە بێ شەهادەی زۆر بەرزە بە عیلم بێ عیلمی زۆر بەرزە نا بەڵام ئەمە ضەلالات گومڕایی عەقڵی ئینسانەکان ئەوەستێنێ بۆیە سێرەکەی ئەگەر پێ بڵێ کاکە تۆ بۆچی مانگا ئەپەرستی هەمە هەندێک نەفعی مانگا بۆ باسەکە شیرەکەیوە پێستەکەیوە ی ئەم لایەنەوە بۆ تۆ باسەکە. دەی وەرە تۆی ئیماندار خوا ئەم لوتفە گەورەی لەگەڵا کردووی وەرە شوکری ئەم ئەم نیعمەتەی خوا جل جلاله نەکەی. بۆیە مەسائلی گوناهی شیرک گوناهێکی زۆر گەورەیە و ئەو بەشەی کە تەئەلوهی خوا بەشی خوا جل جلاله ململانێ لەگەڵ ئەوە ئەکات بە هیچ شێوازێ لە خۆشببوونی نییە. ئەو بەشەی کە ململانێ نییە لەگەڵ ئەوە کاتێک ئەبینی خوای گەورە مەغفورە لەو کەسە ئەبورێ کە ئەڵێن ململانێ لەگەڵ خوایە جل جلاله بکە ئیتر لە خۆشەویستیا بێ لە خۆ زەلیل کردنا بێ سەرنەوی کردنا بێ هەر شتێک لەو بابەتانە ببێ. دەی فەصلێکی تایبەتمان بۆ باسەکە ئیمام ئەفەرمێ کاکە شیرێک لەناو فعلی ئینسانە هەیە لەناو قەولیا هەیە لەناو نیەتیا هەیە. لەناو ئیرادە و جوڵە و عەزیمەتیا هەیە ئەفەرمێ دەی بزانە شیرک لە هەموو ئەمانە هەیە شیرک لە ئەفعالە وەکو سوجدە بەری بۆ کەسێک وەکو تەوا بەری بۆ غەیری خوا وەکو سەر تاشی بۆ غەیری خوا هەر یەکێک لەمانەی کە شەعیرەی دینن تۆ جێبەجێیان کە ڕاستەوخۆ بۆ غەیری خوا ئەمە ئەکاتە شرک بە فعل کردوتە ئەمە ئەمە بە فعل کردوتە یان ماچکردنی بەردەکان غەیری حەجەر الأسود کە حەجەر الأسود لە سونە ناواریدە و پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ماچی کردووە ئیتر ئێمەش بە دوایە مەعدە ئەمە هەر بەردێکی تر چه سوودێکی هەیە لەسەر زەویە؟ دەی هاتە طبعا لە فەرمایشتی شەهاتوو ئەفەرمێ حەجەر الئەسوەد لای چەپی خوایە دەستی چەپی خوایە لەسەر زەویە ئیتر دەسەکە چۆنە بە چ شێوازێکە چۆن هات ئێمە نازانین مهم لە فەرمایشتە هاتووە ئەفەرمێ یەمین الله على الأرض دەستی ڕاستی خوایە جل جلاله لەسەر زەویە یا لای ڕاستی خوایە جل جلاله ئێمە ئیتر تەفسیلات و وردەکارەکەی نازانین تەسلیمە بین. تەسلیم ئەبین پێی، بەڵام لە پەنای ئەم تەسلیمیەتە ئایا ئێمە فعلا ناخمان تەسلیم بووە بەوەی کە هەرچی بەردی تر ڕایگرم ئیلا بەردەکەی خوا نەبێ جل جلاله کە خۆی بڕیاری لەسەر داوە لە بەهەشتەوە هاتووە یان مەسەلەی قەبر دەستهێنان بە قەبرە سوژدە بردن ماچکردن کە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم نەهی لێ کردو لەو کەسەی گۆڕی پێغەمبەران و صالحان علیهم الصلاة والسلام بکاتە مزگەوت ئەفەرمێ لەعنەتی کردو پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لەوانە کە بیکا بە مزگەوت مزگەوت یعنی بیرکەرەوە ئەگەر قەبرەکە مزگەوت بێ بکرێتە مزگەوت تەبعەن ئەوە ئیختیلافی زۆری تیا لەسەرەوەی ئایا مزگەوتێک مەسەن گۆڕی تیا بێ نوێژی تیا ئەکرێ نوێژی تیا ناکرێ ئەرجەح وەهایە ئەگەر چوارچێوەی گۆڕەکە دیاری کراو لەناو خودی مزگەوتەکە نەبوو قەیناک عمومی کوردستانی خۆشمان گۆڕەکان بەو شێوازن ئەگەر دیقەتان دابێت لە ژوورێکی تایبەتە یان جیا کراوەتەوە یان لەناو حەوشی مزگەوتایە انشاءاللە عەفوی لێ دراوە بایی ئەوە ئەگەر نا هەر گۆڕی پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم ناو تەوسعەیە ئێستا کەوتۆتە ناو حەڕەمی مەدینەوە بۆیە مەسلەی نوێژکردن تایە ئەو قەزەیەکە مەسلەی ئەوەی ینی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لەعنەت ئەکا لەو کەسەی گۆڕێک ئەکاتە چی مزگەوت ئەی باشە ئەگەر کەسێک گۆڕێ بپەرستێ ئەبێ چی پێ بڵێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم نەک خۆی کە ئەیکاتە مزگەوت وە نەبێ نوێژکا بۆ گۆڕەکە ئەوە مزگەوتەوە ڕێک پێک نوێژ بۆ خوا ئەکا بەڵام لەبەرەوەی ئەم کارەی کردووە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ لەعنەتی خوا لە یەهود بێ کە اتخذوا قبور الأنبياء والصالحين مساجد يصلي لله فيها لعنەتی خوا لە یەهود و نەصارا بێ کە مزگەوتی. با بڵێن گۆڕی پیاوچاکان و پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ئەکردە مزگەوت نوێژیان بۆ خوا تیا ئەکرد بۆ خوا يصلي لله فيها. کەوابوو نوێژەکە بۆ زاتی خوایە جل جلاله کەسەکە بەر ئەو لەعنەتەش کەوتووە کاتێ ئەوەی کردۆتە مزگەوت. دەی ئەی ئەگەر کەسێ بێت هەر بیکاتە وەثەن بیپەرستێ تەسەوەر کە من خۆم چەندین جار بینیومە یعنی لە هەندێ شوێنی پیرۆز و ئەوانە کە شوێنی پیاوانی زۆر گەورە بووە لەم ئومەتە کەسێکم بینیوە اعتیادی چۆن سوژدە لە نوێژا بۆ خوا ئەبە ئەوە سوژدەی بردووە لە بەردەم گۆڕێک کە ئەوە جۆرێکە لە جۆرەکانی شیرک کە زۆر زۆر خەتەر. لە صحیحین هاتووە فەرمێ لەعنەتی خوا لە یەهود و نەصارا بێ اتخذوا قبور انبیائهم مساجد گۆڕی پێغەمبەرانیان علیهم الصلاة والسلام ئەکەنە مزگەوت. هاتووە ئەفەرمێ ان شرار الناس من تدركهم الساعة من تدركهم الساعة وهم احیاء. خراپترین کەس کێن؟ دوو کەسن دوو کەس خراپترین لە لە ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم خراپترین ئەم دوو چینن. یەکەمیان ئەوانن کە ڕۆژی قیامەت بەسەریان نادێت ئەکەونە ئەخیری مرۆڤایەتی ڕۆژی قیامەت بەسەریان نایەت خراپترینی خەڵکن. دوای ئەوە کێ؟ ئەفەرمێ والذین یتخذون القبور مساجد ئەو کەسانەی کە گۆڕ ئەکەنە مزگەوت. واتە ئەم دوو شتە ئەخاتە پەنای یەک پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم. ئەو کەسەی ڕۆژی قیامەت بەسەریا بێ باشە و ئەم زیندووە ڕۆژی قیامەت هاتە پێشەوە خراپترین کەسە یان ئەو کەسەی کەوا گۆڕەکان ئەکاتە مزگەوت. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ئەوانەی پێش ئێوە قەبرەکانیان ئەکردە مزگەوت ئەلا فلا تتخذوا کورە هۆ ئاگاتان لێبێ نەکەن القبور مساجد نەچن گۆڕەکان بکەنە مزگەوت فإني أنهاكم عن ذلك من نەهیتان لێ ئەکەم لەمە نەکەن شتی وا نەکەن. یان ئەفەرمێ لەعنەتی خوا لەو ئافرەتانەی ئەچنە سەر گۆڕ لەعنەتی خوا لەو کەسانەی کە مزگەوت یا گڵۆپ و بیناسازی بەسەر چی بەسەر بەسەر گۆڕەکانیانەوە ئەکەن. لە فەرمایشتێک ترا فەرمێ تووڕەیی خوا دابارێ بەسەر قەومێکە کە گۆڕی پێغەمبەرەکانیان عەلەیهم الصلاة والسلام کردوتە مزگەوت. إن من كان قبلكم إذا كان إذا كان إذا مات فيهم الرجل الصالح بنوا على قبره مسجدا. ئومەتانی پێش ئێوە پیاوێکی ساڵحیان لێ بمردایە مزگەوتێکیان لەسەر گۆڕەکەی دروست ئەکرد ئینجا ئەنواع ڕسمیان تیا دائەنا ئەفەرمێ ئەوە خراپترین خەڵقی خوان لەسەر زەویە ئاگاتان لێیان بێ. دەی ئەو کەسەی کە سوژدە ئەبا بەسەر قەبرێک ئەی ئەو کەسەی کە سوژدە بۆ قەبرێک ئەبا یعنی ئەمە بۆچی ئەمە نەهی لەکراوە؟ چونکە ئەم کەسە لە زەویەکە سوژدە ئەبا کە ئەم سوژدەیە ئەو زەویە زەوی گۆڕستانە. ئەی ئەگەر کەسێ بۆ خودی گۆڕەکە سوژدە بەرێ ئەبێ جرمەکەی چەندێک گەورە بێ گوناهەکەی چەندێک گەورە بێ. مزگەوتەکان طبعا ئێمە لەسەر گۆڕستان لە ناو نوێژەکانە تەنها نوێژی مردوو ئەکرێ وەکو ملاحەزە لەبەروی سوژدەی تیان نییە. نوێژی مردوو دروستە لەسەر گۆڕستان بکرێ بە دەلیلی ئەو فەرمایشتەی پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم ئەو ئافرەتەی قومامەی لە مزگەوتا کۆ ئەکردەوە خەڵی ناو مزگەوتی کۆ ئەکردەوە پرسیاری کرد فەرمووی کوا؟ فەرموویان مرد. ئەی بۆ بانگتان نەکردم؟ تێ وەڵا یا رسول الله صلی الله علیه و آله وسلم نەمانویست عەزیەتت بدەین. فەرمووی گۆڕەکەی کامەیە؟ گۆڕەکەیان پیشان دا چوو لەسەر گۆڕەکەی نوێژی کرد. ئەوە دلیل لەسەر ئەوەی کە نوێژی مردوو ئەکرێ ئینسان لەسەر گۆڕستان بیکات لەبەرەوەی سوژدەی تیا نییە، بەڵام ئەو نوێژەی کە سوژدەی تیا بێ یان سوژدەی تیلاوە سوژدەی شکر لەسەر گۆڕستان نابرێت. خوانە نوێژیش نین بەس خودی سوژدەن هەر ناکرێ بکرێن. خصوصیەتی هەیە مەسەلەی سوژدە بۆ خوا جل جلاله و نەهی لێکراوە. بۆیە ئەوەش بەشێکە لەو شیرکەی کە ئینسان تووشی ئەبێ لە مەسەلەی قبورە. پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم فەرمی اللهم لا تجعل قبری وثنا يعبد، خوایە گۆڕەکەی من نەکەیتە بتێک و بپەرسترێ. خەڵک وا بە حەماسەوە بێ بۆ با بڵێن سەر گۆڕەکەم و بێ سوژدەی لە بەردەما برو عەبدە نا. هەموو طبعا دین هەمووی ئادابە، ئادای بۆ دانراوە. تۆ لە نوێژەکە تا لێرەوە ئەڵێ السلام علیک ایها النبی، ها لێرەوە تۆ سڵاو ئەکەی لە پێغەمبەرگیان صلی الله علیه و آله وسلم. عینەن کاتێکەوە ڕۆشتی، کاتێک کە ئەچیتە مەدینە. عەینەن لە بەرامبەر گۆڕەکەی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەوەستی السلام علیک یا رسول الله صلی الله علیه و آله وسلم. وشەی السلام علیک لە نوێژەکەتەوە السلام علیک لەو موقعە بەرامبەر بە گۆڕی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە سوننەکانە کاتێکەوە ئینسان سڵاو ئەکا لە پێغەمبەری گیان صلی الله علیه و آله وسلم. دەی ئەفەرمێ خوای گیان گۆڕەکەم نەکەیتە وەثەنێک بتێک کە خەڵک بیپەرستێ. بتێکم بۆ بتاشن و ئەو کاتە بیپەرستن. دەی بەشی تەوحید کە کە گەورەترین شتە خوای گەورە خۆی ئەیپارێزێ. نەهی کردووە لە نوێژی سوننەت کاتێک کەوا خۆر سوننەتی تەبعا سوننەت دوو جۆرمان هەیە سوننەتی موتڵەق و سوننەتی موقەیەدمان هەیە. سوننەتی موتڵەق ئەو سوننەتەی هۆکاری نییە هۆکار بۆ نموونە مەسەلەن ئینسان بەیانی هەڵساوە نوێژی زوحای کردووە هێشتا نیو سەعات سەعاتێکی ماوە بۆ نیوەڕۆ یان دوای نیوەڕۆ. حەزەکا نوێژی سوننەتی موتڵەق کا اللە اکبر دەست کا بە نوێژەکانی. ئەم سوننەتە تەبعەن شتی موتڵەق لە شەریعەتا قەت بیدعەی تێ ناکرێ. بۆ نموونە کەسێک 1000 ڕکعاتەکە کەسێک 2000ەکە کەسێک سەدەکە کەس بدعە شمولی عیباداتی موتڵەق ناکا ئەبەدەن سەواء نوێژ بێ سەواء ڕۆژوو بێ. ئێمە زانین پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم سەردی سەومی نەکردوو. سەردی سەوم چۆنە؟ هەموو ڕۆژێ بە ڕۆژوو بی. دەی عولەما ئەفەرموون ئیمامی ئەوبەکر، ئیمامی عومەر، ئیمامی عوثمان، ئیمامی عەلی، عائیشە، سەیدەتنا عائیشە، زۆری تر لە ئەصحاب سەردی سەومیان کرد پێش وەفاتیان. بەینەما پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم نەیکردووە. فەرمووی ئەفضل الصیام، گەورەترین صیام و ڕۆژوو ڕۆژووی داوودە علیه السلام، ڕۆژێ بە ڕۆژوو بی، ڕۆژێ بە ڕۆژوو نەبی. ئەمە تۆ ئەوە لە دوورەوە سەیرێکی وا هەستەکەی ئەمە تەناقوزە. نا، سوننەتی ڕۆژووی موتڵەق چەنێ ئەکەی بکە، مەیلی خۆتە. ئیمام ئەبو حەنیفە لە حەیاتی ئەخوێنیتەوە ئەفەرمێ پێغەمبەر هەموو شەوێک ئیمام ئەبو حەنیفە 100 ڕکعات نوێژی شەو نوێژی ئەکرد. دی باشە خۆ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەمەی نەکردو. ئایا کەس ئەتوانێ بڵێ ئەمە ئیمام ئەبو حەنیفە بدعەتە؟ نەخێر. بۆ؟ چونکە ئەوە مطلقە. تۆ هەستە ئەمڕۆ کە یادی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم هەزار سەڵەوات بدە، ئایا پێت ئەوترێ ئەم هەزار سەڵەواتە بدعەتە؟ نەخێر. تۆ 2000 بدە، تۆ 10,000 بدە، باشە بۆ بدعەت نییە؟ خۆ ئەو نەیکردووە. نا، مەسئلەی سونەنی مطلقە مەجالێکی گەورەی شەریعەتی تێ. بڕۆ لە شەو ڕۆژێکە 10 جزء، 15 جزء، 20 جزء قورئان بخوێن، هەموو ختمی قورئان کە لە شەو ڕۆژێک، کە طبعا زۆر ئاسان ختمی قورئان ئەکرێت لە شەو ڕۆژێکە و زۆرێک لە پیاوچاکان و گەورەکان کردویانە. یعنی تۆ وەرە ئەمە ختمی قورئان بە کامیلی ئەکەی. ئایا پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە هیچ ڕوایەتێکە هەیە هەمووی کردبێ؟ نەخێر. ئەی تۆ چۆن پێچەوانەی؟ نا، ئەو پێچەوانەی نییە، ئەوە سوننەی مطلقەیە، مەیلی خۆتە. تۆ ئەچی چۆن لە پارە بەخشینە لە زەکاتەوە لەسەر واجب کراوە، تۆ بڕۆ 10,000 بەخشە، تۆ بڕۆ. کەسی وا هەیە لە یەک کاتا ئەوەندە ئەبەخشێ هەموو ئەصحابی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کۆکەرەوە بە ئەندازی ئەو کەسیان پێ نەبەخشێنراوە. باشە مەکاتە بدعە ئەم کەسە؟ نەخێر. بۆیە مەفهومی بدعە لە کوردستانە هەڵەیەکی تایە پێویستە ڕاست کرێتەوە، ئەویش ئەوەیە کە بڵێن هەر شتێ خۆشەویستمان نەیکردبێ ئیتر بدعەتە کردنی، یان کردبێتی و تەرککردنی بدعەتە غەڵەتە. ئەو تەعریفە غەڵەتە. بەڵکو زۆر شت هەیە پێغەمبەر گیان صلی الله علیه و سلم نەشی کردو واجبیش نەیکردو واجبیشە. بە نمونە ئایا زەکات یەک سەحابە یەک پێغەمبەر لە پێغەمبەران علیهم الصلاة والسلام زەکاتی نەداوە؟ تەنانەت پێغەمبەری خۆشمان علیه الصلاة والسلام زەکاتی ئەبەد نەداوە، وەکو عەمەل نەیکردووە. بۆ؟ پێغەمبەران علیهم الصلاة والسلام خاوەنی ئەموالی شخصی نین، قلەتێکی کەم مڵکیەتی فەردیان هەبوو، ئەوی تری هەمووی عامەی مسلمانان بوو. بۆیە حتا لە فەرمایشتێکا فەرمێ نحن معاشر الأنبیاء، ئێمە معشەرەتی پێغەمبەران علیهم الصلاة والسلام ئیرسمان لێ ناگیرێ، چونکە خاوەنی هیچ نین، هەرچیمان هەبێ ما ترکوه صدقە یا ما ترکناه لە ڕوایەتەکە صدقە، هەرچیمان تەرک کرێ بێتە صدقە و خێر و خێرات تەواو، هەرچیمان لێ بەجێما. بۆیە سێرەکەی بە حیاتی زەکاتیان نەداوە، لەسەر ئێمەش واجبە. زۆر عیباداتی تر هەیە ئێمە با بڵێن پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم نەیکردووە، ئێمە سوننەتەکەوا بیکەین. بۆیە عیباداتی مطلق چەندێک ئینسان ئەیکا سون. پێغەمبەری خۆشەویستمان علیه الصلاة والسلام فەرموویەتی 33 جار دوای نوێژەکان بڵێ سبحان الله، 33 جار بڵێ الحمدلله، 33 جار بڵێ الله اکبر، یەک جار بڵێ لا اله الا الله وحده لا شريك له. خوای گەورە لەسەر جەم گوناهەکانت ئەبوورێ. باشە ئەگەر کەسێ 34 کردی 35 جار وتی سبحان الله ئایا 33کە گەورەترە یا 100 جارەکە؟ طبعا 33کە گەورەترە چونکە ئەو شوێنە شوێنە عیباتی مقەیەدە کەس بۆی نەبشی کاتە 34 چ جای 100 چونکە ئەوە بە دەق هاتووە کە ئەفەرمێ ئەوەنە جێبەجێ ئەگەر هاتوو کەسێ زیاتری کرد وتی کاکە ئێمە 33 ناکەین ئێمە قەیچێکە 50 50 ئەیکەین ئەو بیدعەتی کردو لە شەریعەتە چونکە عیباتێکی مقەیەدی گۆڕیوە زیادی کردووە خۆ بە حساب کە زیادی کردووە شتێکی باشی کردووە ظاهرا چونکە بۆ 50 زیاتر لە 33کە بەڵام نە لەبەر ئەوەی فەرمایشتی لەسرە مقەیەدە بۆی نیە یەک دانەی لێ زیاد کە بەڵام لە موتڵەقەکە مەیلی خۆیەتی چۆن چەندێک عەبدایەتەکانی جێبەجێ ئەکا هیچ کەسێک ناتوانێت سنووری بدعایەتی بۆ ئەو دانەیە. یەک مەقولە هەیە مەقولەیەکی مەشهور ئەڵێن کاکە سنەتی مطلقیش ئەگەر کردێ بە عادەت ئەبێتە بدعەت ئەو قسە زۆر غەڵەت. سنەنی مطلقە هەمووی مەجالی تێ بە نمونە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە حیاتی خۆیان هەموو دوای نوێژێکی بەیانی هەتاوەکو خۆر دەرهاتووە و خۆر کەوتووە خۆر هەڵاتووە سوڕەتی فاتیحەی خوێندووە. دەی خۆ خوێندنی سوڕەتی فاتیحە نە لە قورئانە نە لە سوننە نەهاتووە لەو کاتە تۆ بیخوێنی. ئەمە ئیجتیهادێکی شخصی خۆیەتی بۆ سوننەتی مطلق و کەسیش ناتوانێت پێ بڵێ بیدعەتی کردووە دووبارەشی کردووەتەوە کاتیشی بۆ تەخسیس کردووە وەختیشی هەبووە کەسیش نەیتوانیوە پێ بڵێ. یان هەر ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ فەرمی ئەگەر دڵت مرد مرد تەسەور کەن دڵ چۆن نەخۆشەکەوێ ئەمرێ والله جاری وا هەیە سەد جار قورئان بەسەر دڵتا خوێن ناجوڵێ حەرەکە لە دڵتا دروست ناوێت دڵت ئەمرێ بەچی زیندوی ئەکەیتەوە ئەفەرمێ لە بەینی نوێژی سنەتی بەیانی کە ئەیکەی تاوەکو نوێژی بەیانی ئەو بەینە تا قامەتە کرێ ئەڵێ 40 جار بڵێ یا حی یا قیوم برحمتک استغیث ئەفەرمێ ئا ئەمە بڵێ دڵت زیندوو ئەبێتەوە. دە وەڵاهی ئەم کەلیماتانە نە لە قورئانە نە لە سوننە نە لە وتەی ئەصحابیشا نەهاتوو ئەمە ئیجتیهادی شخصی خۆیەتی بۆچی بۆ عیبادەتی مطلق کەوا بدعەتی تێناکەی. ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەو مەسەلەی یا حی یا قیومە لە ئیغاثة اللهفانە لەوێ نەقڵی کردووە. ئێمە پێویستمان بەوەیە لە مەسەلەی عیبادەتی مطلق بە باشی تێبگەین چونکە مەجالی زۆرکردنی عیبادەتی هەیە مەجالی زیادکردنی تایە. ئێمە ئێستا لە خزمەت یادی پێغەمبەریانان صلی الله عليه و آله وسلم زۆر کات باسی ئەوە ئەکرێ باشە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم نەیکردووە کەوابوو نییە بدعەتە. ئەو مەفهومە غەڵەتە یعنی هیچ قیاسێکمان نییە لە شەریعەتە ئاوا بێ. یعنی ئەگەر کەسێ ئەو کەلیمەیە بڵێت لە ڕووی زانستی شەرعیەوە سێر بکرێت جاهیلترینە چونکە تەرک لە شەریعەتە قەت نابێتە یاسا. هیچ شتێکمان نییە بە تەرک دامەزرابێ لەم شەریعەتە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم تەرکی کردبێ مجرد تەرکەکەی بووبێتە بە یاسا یا بە ئەوە بۆ ئێمە نەخێر. وسكت عن أشياء رحمة لكم لە فەرمایشتا هاتوو یان هەر خۆی لە یادی خۆیە نەک ساڵانە هەفتانەش پێغەمبەر گیان صلی الله علیه و سلم یادی کردوەتەوە جارێکیان دووشەمە بوو بە ڕۆژوو بوو فەرموویان ئەمە چ ڕۆژێکە تۆ تیایە بە ڕۆژوو ئەبی بۆچی دووشەممان بە ڕۆژوو ئەبی فەرمووی ذاك يوم ولدت فيه حدیثەکە صحیح لە بخاریدا لە بخاری مسلم واریدە فەرمووی ئەوە ڕۆژێکە کە من تیایە لەدایک بووم. یعنی تەسەور کە ئەو ڕۆژەی کە تیایە لەدایک بووە ئەو ڕۆژە ئەکاتە یادێک کەوا تیایە بە ڕۆژوو ئەبێت و عیبادەتێکی بۆ مخصص ئەکە. جۆرێک هەست بە جەفایەک ئەکەم بەرامبەر پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لەم ئەخیرەوە لە خەڵکی سەحوەی ئیسلامی کوێرانە بەبێ تحقیقاتێکی زانستی کەوتینە ناو دەریایەکی زۆر گەورەوە. طبعا ئێمە وا تەسەور نەکەین نزیکەی 800 ساڵ 900 ساڵە زانایان کتێب ئەنووسن لەسەر ئەوەی ئایا دروستە یادی بکرێتەوە یا دروست نی. یعنی تۆ 800 ساڵ بێنی بچووک بکەیتەوە تەنها لە دوو کەلیمە شتی وا نییە ئەوێ ئەدیلە بخوێنیتەوە زانانی گەورە ئەم هەموو کتێب و مؤلفاتی لەسەر نووسراوە بخوێنیتەوە بزانی چی ئەڵێن دلیلی هەردوو تەڕەف سەیرکەی. حتا جوانترین ڕەئی بەلای خۆمەوە ڕەئی ئیبن تەیمیە ڕەزا ڕەحمەتی خوای لێ کە لە اقتضاء الصراط المستقیم ئەفەرمێ خەڵکەکان ئەکاتە دوو بەش. ئەڵێ کەسێک ئەگەر خاوەنی پڕۆژە بوو پڕۆژەیەکی زۆر گەورەتری پێ بوو لە مەولود گەورەتر ئەفەرمێ با بچێ پڕۆژەکەی خۆی بکات لە حەقی ئەو کەسە بدعەتە با نەچێ مەولود کە. بەڵام ئەگەر کەسێ هیچی نەئەکرد ئەڵێ با بچێ مەولودەکە بکە بەس هەر خەیرێکی ئەگات. طبعا ئەو ڕەئیە لە اقتضاء هێناوێتی ڕەئیەکی وەسەتە لە بەینی هەردوو ڕەئیەکە کە فعلا زۆر کەس هەیە سنت وەهایە لە حەقی ئەوە بچێ مەولود بگێڕ بەڵام زۆریش هەن کەوە. لە حەقی ئەوانە بیدعەتە کاتێک کە مەولود کەن و خۆیان مەشغوڵ کەن بە مەسەلەی مەولودەوە کاری گەورەتریان هەیە بە جێبەجێک بۆیە خۆشەویستی دەربڕین بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم بە هەر شێوازی لە شێوازەکان بەبێ زیادە ڕەوی کردن طبعا ئەبێ ئێمە ئەو ملاحەزەیش بدەین هەندێک کەس هەیە بە حساب مەولود ئەکاتەوە بەڵام هەرچی مافەکانی خوایە هەر هەمووی ئەدا بە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کە ئەو بدعەتە دروست نییە بەڵام ئەگەر مەولودێک کرا یادێکی پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم کرایەوە بە جێبەجێکردنی سوننەتەکانی بە تطبیقی سوننەتەکان بە یاد خستنەوەی خەڵک بە سەڵەواتدان لەسەر پێغەمبەریان صلی الله علیه و آله وسلم ان شاء الله گرفتێکی نابێت. مەسەلەی سنەتی مطلق سننی مطلق ئەبینی مەسەلەن لە شەریعەتا تۆ نەهی و لێکراوە لە کاتێکا خۆر هەڵدێ لە کاتێکا خۆر لە ناوەڕاستی ئاسمانە لەو کاتێک خۆر ئاوا ئەبێ نەهی و لێکراوە تۆ نوێشکەی نوێش باشە بۆچی نوێژ نەهیم لێکراوە لەو کاتە ئێ باشە من نوێژەکەم نە چونکە لەو کاتە ئەو کەسانەی کەوا خۆرپەرستن لەو کاتە تاعەتەکەن تۆ ئەبێ مخالفەی ئەوان بکەی جا بزانە شیرک چەند خەتەر تۆ نەهی لێ کراوە لە شەریعەتە نوێژ لەو کاتە بکەی نەهی لێ کراوە کە تۆ لەسەر لەسەر قەبرێک نوێژ بکەی نوێژ چ جا ئەوەی خۆت نوێژ بۆ قەبرەکە بکەی سوژدە بۆ قەبرێ بەری یار سوژدە بۆ خۆر بەری یعنی تۆ نەهی لێکرا و ڕێگری لێ ئەکرێ بۆی نەگەیتە ئەوێ بەڵام تۆ بچی خودەکە بکە زانین چەند شیرکێکی گەورەیە کە ئینسان تووشی ئەبێ. دەی لە بابی سەدی ذەریعە ئەفەرمێ شەریعەت دایناوە کە لە دوای نوێژی عەسر و لە دوای نوێژی بەیانەوە سوننەتی موتڵەق ناکرێ ئەلەم دوو کاتە بۆ چونکە مشرێکان لەو کاتە سوجدەیان بۆ خۆر ئەبرد نەهی لێ کراوە. دەی بزانە مادام نەهی کراوە لەسەر ئەوی سوجدە بۆ خوا بەری لەو کاتە ئەی بۆ غەیری خوا ئەبێت چەند خەتەرتر و گەورەتر بێ ئیمام ئەوێ ئەومان پێ بڵێ. دەی سوجدە بردن بۆ غەیری خوا جل جلاله ئەفەرمێ لا ينبغي لأحد أن يسجد لأحد إلا لله هیچ کەسێک بۆی دروست نییە سوجدە بۆ کەسێکی تر بەرێ ئەبەد لا بۆ خوا نەبێ جل جلاله. ئیتر سواء ئەم سوجدەیە سەرخستنە زەوی بێ یا سەری دڵ خستنە زەوی بێ. ئەفەرمێ وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. ئەو کەسەش کەوا سوجدەی بۆ ئەبرێ ئایا ينبغي وشەی ينبغي لە زمانی عەرەبیە یعنی معناکەی چییە؟ لا ينبغي لأحد أن يسجد لأحد إلا لله وآياتێکیش ئەفەرمێ وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. نابێ خوا کوڕی هەبێ دەی نابێ سوجدەش بۆ غەیری خوا ببرێ. مەسائلی شەریک بۆ خوا قەراردان زۆر زۆر وتمان هەندێک شیرک هەیە بە فعل ئەکرێ فعل سوجدە بردن فعلە ڕکوع بردن فعلە ئەمانە بە کردەوە ئەم جۆرە شیرکانە ئەکرێن و ئینسان تووشی ئەم جۆرە شیرکانە ئەبێ. شیرکمان هەیە بە زمان ئەکرێ، شیرکمان هەیە لە ئیرادەی ئینسانایە، شیرکمان هەیە لە نیەتی ئینسانایە. هەموو ئینشاءڵڵا ئەو جۆرانە باسەکەین. ئەمڕۆ بە مەندە کیفایەتەکەین کە جۆری شیرکی کردەوەمان باس کرد. ئینسان ئەبێ زۆر ئاگای لە کردەوە بێ، هیچ وەکو کردەوە نییە. لە مەسائلی دەرچوون لە دینە احتیمال هەیە لە مەسەلەی زمانە تەویلە بۆ بکرێ بەس لە مەسەلەی کردەوە تەویلە بۆ ناکرێ. بۆیە هەندێک لە عولەما وتویانە ئەو کەسەی زینار پشتوێنی ئەهلی زیمە ببەستێ وتویانە یەکسەر کافرە بێ. بۆ چونکە ئەو پشتوێنێک بۆ عەلامەت بووە لەسەر کافر، دەوڵەتی ئیسلامی دایناوە بۆی کافر و مسلمان جیا کرێتەوە پشتوێنێکیان بەستووە. ئەوەندە نەهی لە مسلمان بۆ چونکە ئەوە عەمەلە کردەوەیە، کردەوەی شیرک زۆر خەتەرە. سوجدە ئەبا بۆ غەیری خوا جل جلالە، بۆ قەبرێک، بۆ بتێک، بۆ دارێک، بۆ شەخسێک، بۆ ئاڵایەک. چەند جارە بینی لە فەیسبوک و مەیسبوک سێرەکەی گەنجێکی بێ عەقڵ ئاڵایەکی داناوە سوجدەی بووە. باش ئەمە ئاکاتە شیرکی کردەوە، شیرکی کردەوە زۆر خەتەرە، یەکسەر ئەبێتە دەلیلی کوفری ئەو کەسە، خوا پەنامان بە. احتیمالە لە قەولە ئینسان هەندێک جار قەولی کوفر بێ بەدەمیا لەسەری ئەوە نەکرێ، بەڵام مەسائلی کردەوە لە هەموو جۆرەکانی شرک خەتەرترە. ڕکوع بەری بۆ غەیری خوا، سوجدە بەری بۆ غەیری خوا، بوەستی بۆ غەیری خوا. چۆن ئەبم شێوازە؟ طبعا ئیمامی غەزالی ئەفەرمێ، فەرمێ قمەی ئەدەب چۆنە؟ ئینسان کە لە بەردەم کەسێکە وەستا ئەگەر ڕێزی لێ بگرێ دەستەکانی ئەخاتە سەر یەکتر. هەر طبیعەت ئەوهایە. تۆ بڕۆ لە مەجلیسێکا دانیشە هەموو ئینسانی مەعقول و ئەوانە ناتوانین دەست نەخەیتە سەر دەست، خۆت دەست ئەخەیتە سەر دەست و ئەو بەو شێوازە. ئەفەرمێ ئەلەم کاتە بە کامیلی ئەدەبەوە لە بەردەم خوایە وەستاوی. ئەفەرمێ دەی ئەم شێوازە وەستانە خصوصیەتی هەیە بۆ خوا جل جلاله. ئەگەر ئینسان بۆ غەیری خوا وەستا بە هەر کەیفیەتێک لە کەیفیەتەکان جۆری وەستان جۆرێکە لە عیبادەت. جۆری ڕکوع جۆرێکە لە عیبادەت. جۆری سوجدە جۆرێکە لە عیبادەت. ئەگەر ئەم عیبادەتانە سەرف کران بۆ غەیری خوا ئەکاتە شەریک بۆ خوا قەرادان کاتێک کەوا لەبەردەم بتێکە دارێکە مشکێکە هەر شتێکە کاتێک کە ئینسان ئەیکە کەوابوو لە ناو جۆرەکانی شیرکە لەگەڵەوە شیرکی گەورە و بچووک هەیە شیرک هەیە خوای گەورە لێ ئەبوورێ کە باسی ئەکەین شیرکی دوونە شیرک هەیە با بڵێن کە لە عقیدە ئیسلامیا باس کراوە جۆر و خەتەرترین جۆرەکانی شیرک ئەو شیرکەیە کە ئینسان بە کردەوە جێبەجێ ئەکا. داوامان لە زاتی پاکی پەروەردگار لێ ئەپاڕێنەوە لێ ئەلاڵێینەوە یا ڕەبی خوایە گیان لە گوناهەکانمان ببورە لە گوناهی دایک و باوکمان ببورە یا ڕەبی خوایە گیان عاقیبەتمان پڕ خێر کە ئیمانمان دامەزرێنە ئیخلاسمان زیاد کە لە شیرک پەنامان دە یا رب العالمین خوایە پەنا ئەگرین بە تۆ لە شیرکێک کە زانیومانە داوای لێبوردن ئەکەین لە شیرکێک کە نەمانزانی و لە دەستمان دەرچووە. یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت کەڕەم و بەزەی و ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە یا ڕەبی خوایە گیان دڵەکانمان پڕ لە خێر و خۆشی کە ماڵەکانمان پڕ لە خێر و خۆشی کە خوایە گیان ئارامی و ئاسایش بخەرە دڵمانەوە ئارامی و ئاسایش بخەرە ناو ماڵەکانمانەوە ئارامی و ئاسایش بخەرە ناو شارمانەوە ئارامی و ئاسایش بخەرە ناو وڵاتمانەوە ئارامی و ئاسایش بخەرە ناو ئوممەتی پێغەمبەری خواوە صلی الله علیه و آله وسلم خوایە ئارامی و ئاسایش بۆ گۆڕەکانمان بنێرە یا ئەکرەم الاکرمین یا ربی خوایە عاقبەتمان خێر کە بەزەی خۆت بەسەرمانە ببارێنە لێمان خۆش بە یا ئەکرەم الاکرمین یا ربی خوایە گیان لێمان خۆش بە خوایە گوناهانێکمان بە ئاشکرا کرد و عەفومان کە بە پەنهان کردومانە عەفومان کە گوناهانێکی گەورە کردومانە عەفومان کە گوناهانێکی پەنهان کردومانە عەفومان کە لە گوناهی لەمەو پێشمان خۆش بە لە گوناهی لەمەو دوامان خۆش بە خوایە پەنامان بدە لە چاوی پیس پەنامان بدە لە دڵی پیس پەنامان بدە لە نفوسی پیس پەنامان بدە لە سحر و جادوو یا ڕەبی خوایە پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور پەنا ئەگرین بە تۆ لە ڕیا خوایە پەنا ئەگرین بە تۆ لە ڕیا. یا ڕەبی خوایە گیان داوا لێ ئەکەین هەر کەسەمان کۆمەڵی حاجەی هەیە حاجەکانی بۆ جێبەجێ کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە پەروەردگار ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە خوایە گیان ئەومان تووشی قەرزاری هاتووە و تووشی نەهامەتی هاتووە لەسەری لا بە یا ئەکرەم الئەکرەمین خوایە گیان داوا لێ ئەکەین بە گەورەی خۆت ئەوانەمان زەلیلی سەر جێگەین بەزەی خۆت بەسەرمانە ببارێنە. خوایە گیان ئەوانەمان تووشی حاڵەتی نەفسی هاتوین خوایە گیان هێورمان کەرەوە هادئمان کەرەوە هیدایەتمان بدە شیفامان بدە یا ڕبی خوایە گیان ئەومان گرفتاری گوناه بووە یا ئیلاهی داوای عەفو لێ ئەکەین خوایە بۆ خاتی گەورەی خۆت عەفومان کە فەزحمان مەکە لێمان ببورە بمان بەخشە شیرک لە ناخمانە دەرکێشە مەحەبەتی پەروەردگارا خۆت دڵەکانمان دەروونمان هەستەکانمان ماڵەکانمان ژیانمان پڕکە لە مەحەبەتی خۆت یا ئەکرەم الئەکرەمین ژیان و مردنمان پڕکە لە مەحەبەتی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم یا ربی خوای گیان داوات لێ ئەکەین هەر کەسەمان کۆمەڵە گرفتی هەیە کۆمەڵە مەشاکیلی هەیە هانا بۆ لای جوانی تۆ ئەهێنین هانا بۆ لای ڕەحمی تۆ ئەهێنین دەی تو گەورەی خۆت گرفتەکانمان چارەسەر کە کێشەکانمان چارەسەر کە مەمان دەرە دەسی خۆمان یا ئەکرەم الاکرەمین ئەی ئەو کەسەی کەوا سپاردە زایە ناکەی وا خۆمان و خێزان و ماڵ و مناڵ و دایک و باوک و خزم و کەس و کار و ڕەفیق و هاوەڵ و مامۆستا و قوتابیمان سپاردەی تۆ کرد یا رب العالمین خوایە گیان بمان پارێزە یا ئەکرەم الاکرەمین خوایە گیان ئەی ئەو کەسەی سپاردە زایە ناکەی وا ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد ڕەوشتەکانی خۆمان سپاردەی تۆ کرد ئەخلاقەکانمان سپاردەی تۆ کرد خواناسی خۆمان سپاردەی تۆ کرد عاقبەت و عاقبەتی ژیانمان سپاردەی تۆ کرد یا ڕەبی خوای گیان ژیانی ناو گۆڕمان سپاردەی تۆ کرد پەروەردگارا داوات لێ ئەکەین ئەی ئەو کەسەی سپاردە زایە ناکەی زایەمان مەکەیە لەم ڕێگایە بمان ژێنە بمان مرێنە لەسەر خواناسی بمان ژێنە لەسەر خواناسی بمان مرێنە یا ئەکرەم الئەکرەمین خوایە ممان کەرە فیتنە بۆ موسڵمانان یا رب العالمین یا ربی خوایە گیان عەفوی خۆت بەسەرمانە ببارێنە لێ خۆشبوونی خۆت بەسەرمانە ببارێنە بەزەی خۆت بەسەرمانە ببارێنە ئەم دوعانەمان لێ قبوڵ کە تو گەورەی خۆت سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا ئەکرەم الئەکرەمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیشی ئێوەش ببورێ، خوای گەورە لێمان قبوڵ کە و مۆفەق بن إن شاء الله.